سلام علیکم قوتابیانی بەڕێز و خۆشەویست لە ڤیدیۆی پێشتر پرسیارە گرنگەکانی بەشی یەکەممان باس کرد لەم ڤیدیۆش دێین پرسیارە گرنگەکانی بەشی دووەم باس دەکەین قوتابی بەڕێز ئەو پرسیارانەی کە ئێستا باس دەکەم لەم ڤیدیۆیە دڵنیا بە ئەو پرسیارانە هەمووی لەسەر ئەسیلەی خولی دووەم هەیە تەنها ئەگەر هەمان پرسیاریش نێتەوە دڵنیا بە تەنها ژمارەت لۆ ئەگۆڕێ ئەگەر نا هەمان فکرەیە لەم ڤیدیۆیە هەوڵەدەین هەموو فکرەکان باس کەین هەروەها پرسیاری نیشتیمانی ساڵانی پێشتر بابەتی لێکدانی هێزەکانمان باس کرد لە ڤیدیۆی پێشتر ئەوجا لەو ڤیدیۆیە لە دابەشکردنی هێزەکان دەست پێ دەکەین دێین دێینە سەر پرسیاری نیشتیمانی لەو وانەیە بە چ جۆرێک دێتەوە یان چ دەداتێ بڕەکت دەداتێ مەسەلەن ئەڵێتە تو دوو لەسەر پێنج ئەم بڕەم لۆ سادە بکە یاخود چ دەکا لۆ تو توانەکت لێ بزر دەکا لۆ نمونە ئەو توانە لێ بزر دەکا ئەڵێ چ توانی نادیار بدۆزەوە لەم بڕەدا یاخود ئەڵێ چ کام بڕ هاوتایە لەگەڵ بڕی یاخود ئەڵێ ئەم بڕە بە سادەترین شێوە دەبێتە ئەوجا دین لێرە ئەم هەندێک پرسیارش لێرەیە با ئەوانەش لەگە دەستی خۆمان شکار کەین پرسیاری 38 ڕاهێنان کە ئەڵێ هەڵبژاردن لە وەڵامی جۆراوجۆر کام بڕ هاوتایە لەگەڵ تا تەمەشا کە لێرە شێوازەکەم نووسیە ها کام بڕ هاوتایە لەگەڵ ها بەو شێوازێت و کام بڕ هاوتایە لەگەڵ پرسیارەکەمان چی ئەڵێ سین توان 12 لەسەر سێ سین سا توان چار هەمووی بە توان چەند توان سالب دوو هەر کاتێک توان سالب بوو ئەتوو دێ چ دەکەی ڕاستەوخۆ کەرتەکەی هەڵدەژێڕیەوە واتە چی لێ دەکەی تەقلێکی پێ لێ دەدەی سەرەی کرد ژێرەی کەرتەکەی بە سەرەی کەرتەکەی ئەڵێن سێ سین ساد بە توانی چوار ئەوجە سەرەی کەرتەکەش دینی نەژێرێ چەند سین بە توان 12 ئەوجا بە کاری خۆی ڕاستەوخۆ سالب دووەکە دەبێتە چ؟ دەبێتە موجەب دوو. ئەوجا ئەو موجەب دووەی ئەو دووەی ئەتوانین بڵێین ڕاستەخۆ ئەو دووەی دەدێ سەرە و ژێرەی کەرتەکەی واتە هەرچی لە ناو کەوانەکەی ئەو دووە لۆ هەموویە کەرتەکەی دروست دەکەین ئەو سەرەتا سێکەی دەنووسینەوە ئەو تواندوە دەدەینە سێیەکەی جارەک لۆ سینەکەی جارەکش لۆ سادەکەی ئەها ئەگەو تواندوی بدەینە سادەکەی دێتە ئێرە ئەها دوو توان دێتە سەر یەکتری کەواتە چ دەکەی توانەکان جاران کە دوو جاران چار هەشت ڕاستەوخۆ بە پرسیارەکەمان دوور درێژ نەبی ئەوجا بە هەمان شێوە جارەک لۆ سین توان دوازدەیەکەی ئەگەر دووەکە بێتە ئێرە ڕاستەوخۆ دوو توان نێوانان چی لێکدان دوو جاران 12 دەکاتە چەند دەگاتە سین بە توانی 24 ئەوجا لێرە چ دەکەی سێ بە توان دووارە سێ جاران سێ دەکاتە چەند دەکاتە نۆ ئەوجا ئەڵێ چ ساد بە توانی هەشت ئەها هیچ سادەکت لە خوارێ هەیە کە توانەکان کەم کەوە نەخێر کەواتە ساد بە توانە شتەکەی وەک خۆ دەنووسیەوە ئەوجا لێرە ها سین لێرە هەیە و لێرە شێ هەمان بنچینەنە کەواتە توانەکان چ لێ دەکەی کەم دەکەی ئەڵێ چ لێرە ئەنجام دەدەی سین توانی سەری کەم خوارێ بی دوو کەم 24 دەکاتە چەند دەکاتە سالب 22 ڕاستەوخۆ ئەو سالب 22 چ لێ دەکەی دەبێ ژێرەی کردەکەی لۆی چ توانی سالبت بیتە چ بیتە موجب ئەڵێم چ سین بە توان 22 ئەوە بووە موجب کەواتە نۆ سا توان هەشت لەسەر سی توان 22 دەبێتە چ دەبێتە وەڵامی ڕاست کەواتە ئەیم دەبێتە وەڵامی ڕاست پرسیاری سیونومان هەیە کە پرسیارێکی گرنگە پرسیاری 39 ئەگەر دیقەت دەی کەمەک لێک نزیکە ئەتوو وا حساب کە چی وا حساب کە تەنها سەری کردەکەت هەیە ها بوو لە ئەوەی لە پێش چاوت ئاسان بی ئەو توان چارە لۆ ناو کەوانەکەی هەموو یە سەری کردەکەی سالب سێەکەی دەنووسمەوە ئەو سالب سێ جارەکە و توان چارە لۆ سالب سێ ئەوە چوار ناو کەوانەشی دادنێم ئەو جارەکش لۆ سینەکەی سین توان چار ئەو جاوەرە ژێرەی کەرتەکە ئەها ژێرەی کەرتەکە گەر دیقەت دەی یعنی توانی لە سەرێ نییە کەواتە ڕاستەخۆ دەنووسێ وەکو خۆ سالب سێ سین بتوانی چوار ناتوانین ئەمە ئەو توان چوارەی دابشکەین لۆ هەمووی لەبەر چ چونکە ئەو چوارە تەنها ئیسینەکەیە بەڵام لێرە لەسەر کەوانەکەی هەموو بوو لۆیە دامانە هەموو ڕادەکانی ناو کەوانەکەی ئەوجا لێرە ئەنووسی چ سالب سێ توان چەند؟ توان چار. واتە سالب سێ. جاران سالب سێ جاران سالب سێ جاران سالب سێ. گوتمان هەر ژمارەکی سالب توانی جووت بوو ئەنجامەکە چ دەکا؟ موجەب. سالب جاران سالب موجەب سالب جاران سالب موجەب موجەب جاران موجەب هەر دەکاتەوە موجەب. ئەوجا ئەڵێن سێ جاران سێ دەکاتە نۆ. سێ جاران سێ دەکاتە نۆ. نۆ جاران نۆ دەکاتە چەند؟ 81. کەواتە دەکاتە 81. سین توان چوار لەک لەسەر سالب سێ سین توان چوار لێرە ڕاستەوخۆ سین توان چوار و سین توان چوار دێ ڕاستەخۆ لەگەی تری کردکەوە ئەگەر نا ئەڵێ چ سینەکەی ئەنووسین و توانی سەرەکەم خوارێ بیتە چوار کەم چوار دەکاتە سین توان سفر سین توان سفر دەکاتە چەند دەکاتە یەک یەک پێویست ناکە بنووسینەوە کەواتە تەنها چمان مایتەوە 81 لەسەر سالب سێ موجب دابەش سالب دەکاتەوە چ سالب هەر کاتت نیشانە جیاواز بوون لە دابەش ئەنجام سالب دەکە ئەوجا 81 چەند سێی تێدایە 27 سالب 27 دەبێتە وەڵامی ڕاست کەواتە سالب 27 ئەوجا لێرەش چمەیە نون توان چار جاران نون توان دوو جاران نون توان سێ بنچینە تێکسانە نونەکەی دەنووسیەوە توانەکان کۆ دەکەوە چار کۆ دوو دەکاتە شەش شەش کۆ سێ دەکاتە نۆ پرسیاری 41مان هەیە پرسیارێکی ڕێک هاوشێوە لەو شێوەیە هات بوو لە خولی یەکەم بەڵام چ بوو لەوێ توان حەبوو لێرە توان حەفت هەمووی توان دوو بووە بزانم خەڵم دەم بەڵام ئەنجامەکە هەر دەکاتە دەکرێ کردە یەک ها لێرە دیقەت دە سین توان سالب دوو هەمووی توان چەند هەمووی توان سێ لێکدانی سین توان سێ هەمووی توان دوو ئەوجا ئەڵێم چە سین توان سالب دوو جاران سێ سالب شەش جاران سینەکەی ئەنووسمەوە سێ جاران دوو شەش ئەگەر دقت دەی لێرە بنچینەکان تێکسانە توانەکانیش چەند دژیەکن کەواتە ڕاستەوخۆ یەک دەکە بەڵام بە بنچینەکەی بنووسین و توانەکان کۆکەینەوە سالب شەش کۆ شەش دەکاتە سین توان سفر چەند دەکات یەک ئەوجا دێینە سەر پرسیاری یەکەم ئەوانە پێشتر لە نیشتمانی هاتوونەتەوە ئاگادار بە لێرە دوو لەسەر پێنج هەموو توان سالب دوو توانەکەمان چییە توانەکەمان سالبە مادەم توانەکەمان سالبە چ دەکەین تەقلەش پێ دەین ئەڵێن چ پێنج لەسەر دوو هەمووی توان دوو توانەکەمان کردە چ کردە موجب ئەوجا ئەڵێن یەکسانە جارەکە و توان دوو جارەک لۆ پێنجەکەی جارەکش لۆ دووەکەی پێنج بە توان دووەتە پێنج جاران پێنج دەکاتە چەند 25 دوو بە توان دوو واتە دوو جاران دوو دەکاتە چەند دەکاتە چوار 25 لەسەر چوار کەواتە ی دەبێتە وەڵامی ڕاست پرسیاری دووەممان هەیە ئەوەش کە هاتیتەوە پێشتر ئەڵێ ساتوان هەشت لەسەر ساتوان یەک هەیە ژمارە لێنی واتە یەک بنچینەم یەکسانە یەک بنچینە دەنووسم وەڵام هەشت کەم یەک دەکاتە چەند دەکاتە حەفت کەواتە ئەی وەڵامی ڕاستە پرسیاری سێمان هەیە پرسیاری سێیەم کە ئەو پرسیاری سێمش بە شیکارکەن ئەڵێن چە ئەڵێ سالب سین بە توانی دوو ئەمش پرسیارێک تقریبا نزیکە لەو پرسیارەیە بەڵام هەر هەمان ئەنجام دەرناچی سالب سین سالب سین توان دوو هەمووی توان چوار لەسەر سالب سین توان دوو سالبەکە لە دەری کەوانێ هەمووی توان چوار ئەوجا چ دەکەی لێرە ئەو توان چارە لۆ ناو کەوانەکەی هەموویە ئەو توان چارەش لۆ ناو ئەو کەوانەیە ئەوجا ئەڵێن چ سەرەتا ئەو توان چارە لۆ سالبەکە لێرە چییە سالب یەک تێ ئاگادار بە سالب یەک توان چوار سین بە توانە ئەڵێم چ ڕاستە خۆڵێم دوو جاران چوار دەکاتە هەشت ئەمجا سالبەکەی دادەنێمەوە چار سین توان دوو هەموو توان چار توانەکەی چ دەکەی لێکدان دەکەی سینەکەی دەنووسیەوە چار جاران دوو دەکاتە چەند دەکاتە هەشت ئەوجا سالب یەک بە توان چوار هەر کاتێک توان ژمارەی سالب توانی جووت بوو ئەنجام موجب دەکا یەک بە توان چوار هەر دەکاتەوە یەک موجبەکەش نانووسرێ سین توان هەشت لەسەر سالب سین بە توانی هەشت سین توان هەشت و سین توان هەشت دەڕۆ تەنها چ دەمینێتەوە موجب دابەش سالب دەکاتەوە سالب یەک دابەشی هەرەیەکە دەکاتەوە یەک کەواتە سالب یەک دەبێتە وەڵامی ڕاست. دێینە سەر پرسیاری چوارەممان هەیە ئەڵێ چ سادەی سین توان دوو هەمووی توان سالب یەک ئەم پرسیارە 2012 سێزدە هاتوتەوە گوتمان چ ئەو توانە ڕاستەوخۆ جارانی. توانی خوارتر دەکەین گوتمان هەر کاتێک دوو توان هەبوو ئەوە چ دەکەی پیتەکەی دەنووسی و یاخود گۆڕاوەکەی توانەکان لێکدان دەکەی دووجارانی سالب یەک کەر دەکاتەوە سالب دوو ئەوجا تەمەشا کە لێرە وازی لێ نانی ئاگادار بە لەبەر چ توان سالبە کەواتە دەبێ ئەو توانەی بکەی موجەب کو دەکەی موجەب ئەڵێ یەک لەسەر ئەو سین توان سالب دوو بێتە خوارێ لە بیتە سین توان موجەب دوو کەواتە یەک لەسەر سین توان دوو دەبێتە وەڵامی ڕاست ئەم پرسیارەمان لە کەم ڕاوتە ئەو پرسیارشمان شیکار کرد کە ئەی وەڵامی ڕاست بوو پرسیاری شەشەم ئەڵێ توانی نادیار لەم بڕەدا بدۆزەوە چ تێ ئەها توانەکەی لۆ تو چ کردیە بزر کردی ئەڵێ ئایا ئەو توانە چەندە ئەڵێ سین توان دوو سین توان بۆ شای یەکسانە بەچەند سین توان ئێرە چەندە یەک لێرە سین توان دووە لێرە چ توانەکی دابنێم دەکاتە سین توان یەک تەبعەن لێرە گەر یەکی دابنێی ئەڵێم چ سین توان دوو لەسەر چەند سین توان یەک سینەکە یانوسم ئەڵێم چ دوو کەم یەک دەکاتەوە چەند دەکاتە یەک یەک کەش نانوسرێ کەواتە توانەکەم چەندە یەکە کەواتە سی دەبێتە وەڵامی ڕاست پرسیاری هەفتەم مانەیەڵێ چ دوو لەسەر پێنج هەمووی بە توان دوو تەنها چ دەکەین تەنها توانەکەی دابەش دەکەی لە جارێک لەو سەرەی کردەکەی جارێک لەو ژێرەی کردەکەی هیچی وەی تێدا نییە وەش پێشتر هاتەوە لە نیشتمانی دووکەی دەنووسینەوە سەرەتا و دووە جارێک لەو سەرەی کردە جارێک شلۆ خوارێ پێنجەکەی دەنووسینەوە بە توان دوو دوو توان دوو دەکاتە چەند چوار لەسەر چەند پێنج بە توان دوو دەکاتە 25 کەواتە بی دەبێتە وەڵامی ڕاست ئەوجا هەشتەم ئەڵێ سادەی 15 سین توان شش لەسەر پێنج سین توان شش هەر کاتێک توانەکان وەکو یەک بوون تەمان لە دابەش ڕاستەخۆ دەکاتە چەند دەکاتە کەڵی سین توانی سەرەکەم خوارێ شش کەم شش دەکاتە سفر سین توان سفر دەکاتە کەواتە پێویست ناکە ڕاستەخۆ کورتیان کەوە لێرە 15 دابەش پێنج دەکاتە چەند دەکاتە سێ کەواتە لێرە ئەی دەبێتە وەڵامی ڕاست پرسیاری نۆیەم ئەڵێ ڕادەی نەزانراو لەم بڕەدا ئەها گەر دیقەت دەی لێرە ئەڵێ ئایا ئەو بڕای دایتێت و ئەنجامەکەی دایتێت و ئەنجامەکە دەکاتە چەند سا توان شش لێرە هەردوو سادن یەک سادی دەنووسیەوە توانی سەری کەم خوارێ هەشت کەم دوو دەکاتە شش بەڵام لێرە سینەکە چ لێ هاتیە سینەکە بزر بوویە لە ئەنجامەکەی باشە من چ توانەکی لێرە دابنێم لێرە سین نامینی لێرە سین توان سێ لە خوارش چ دانێم تەبان لێرش ئەگەر سێی دابنێم تەماشا کەڵێم یەک سینی ئەنووسمەوە سێ کەم سێ دەکاتە چەند دەکاتە سفر سین توان سفر دەکاتە چەند دەکاتە یەک یەکش پێویست ناکە کەواتە توانی ئێرە چەندە سێیە با بینە سەر پرسیاری یەکەم تەمەشاکە چی دایتە تو دوو کەوانەی وەکو یەک هەر کاتێک دوو کەوانەی وەکو یەک هەبوو تەنها نیشانان جیاواز بوو ڕاستەخۆ بڵێ چن ڕادەی یەکەم جاران ڕادەی یەکەم نیشانە جاران نیشانە ڕادەی دووەم جاران ڕادەی دووەم هەر کاتێک دوو کەوانەی وەکو یەک هەبوو نیشانە جیاواز بوو ڕادەی یەکەم جاران ڕادەی یەکەم نیشانە جاران نیشانە ڕادەی دووەم جاران ڕادەی دووەم بڵێ سات جاران سات ئەبیتە چ سات بە توانی دوو سالب جاران موجەب دەکاتەوە سالب هەشت جاران هەشت 64 کەواتە بی دەبێتە وەڵامی ڕاست ئەها لەو سەر و شێوازەی لۆ منە چیتکە تێ ئەها ئەو دووکەوانەی وەکو یەک تێیە تەنها نیشانان جیاوازە ئەڵێم چ ڕادەی یەکەم جاران ڕادەی یەکەم سەرەتا شەش شەش جاران شەش 36 میم توان دوو جاران میم توان دوو بتە چە میم توان چوار سالب جارانی موجەب سالب پێنج جاران پێنج 25 کەواتە 36 میم توان چوار کەم 25 دەبێتە وەڵامی ڕاست کەواتە بی دەبێتە وەڵامی ڕاست چیت کەمانەی لەسەر شێوازەی ئەها لێکدانی دوو کەوانەی دیکە کە ئەڵێ چ دوو سین کەم پێنج سەد دوو سین کۆ پێنج سەد بە هەمان شێوە ئەڵێم چ دوو جاران دوو دەکاتە چوار سین جاران سین سین توان دوو سالب جاران موجب سالب پێنج جاران پێنج 25 ساد جاران ساد ساد بە توانی دوو یعنی هەردوو کەوانەی کە لۆ بین تۆ جیاوازش بێت فکرەکەی ئەزانی ڕاستەوخۆ جارانەکەی ڕادەی یەکەم جاران ڕادەی یەکەم نیشانە جاران نیشانە ڕادەی دووەم جاران ڕادەی دووەم کەواتە چار سین توان دوو کەم 25 سات توان دوو دەبێتە وەڵام کەواتە ئەی وەڵامی ڕاستە ئەو پرسیارشمان بامان شێواز هەڵگرت کەواتە دێنە سەر شێوازێکی تر ئەوش چییە ئەڵێتە تو کام بڕ هاوتە لەگەڵ ئەو بڕە ئەوە بڕەشی دوو جای تەواوە ئەڵێ چ چار سین توان دوو کەم 12 سین کۆ نۆ. وەرە چ بکە وەرە لۆم شکار کە. چۆن شکاری دەکەی هەمیشە ئەگەر دووجایەکی تەواو لەو شێوازات کو دەزان دووجای تەواوە ڕادەی یەکەم و ڕادەی سێم چی هەیە ڕەجی هەیە چوار سین تواند و ڕەجی هەیە و نۆش ڕەجی هەیە و هەروە نیشانەی ڕادەی سێم هەمیشە چی هەمیشە دەبی چ بی موجب بی و هەروە دوو جاران ڕادەی یەکەم جاران ڕادەی دووەم دەبی چ دەرچی ڕادەی ناوەڕاست ئەگەر لەو شێوازە دەواتەوە گوتی کام بڕهاوتەیە دووجایەکی تەواوی لەو شێوازت هەبوو هەمیشە چ دەکەی هەمیشە کەوانەشی دەکەی ڕاستەوخۆ کەوانەشی دەکەی ئەوجا چ دەکەی تەمەشای ڕادەی ناوەڕاست دەکەی نیشانەکە چ بوو ڕاستەوخۆ ئێرەش ئەو نیشانە دێدەی ناو کەوانە لێرە سالبە کەواتە لێرەشم سالبە ئەو جەورە ڕەجی لۆ ڕادەی یەکەم وەرگرە ڕەجی چار چەندە دوو ڕەجی سین توان دوو چیە سین ئەو جا ڕادەی سێم ڕەجی نۆ چەندە سێ کەوانەکەش بەتوانین بەتوانی چەندە بە هەمیشە بەتوانی دووە ئەو جاورە لێرە هەڵبژێرە دوو سین کەم سێ دەبیتە وەڵامی ڕاست کەواتە بی وەڵامی ڕاستە دێنە سەر پرسیاری ترمان هەیە هەر لێرە ئەڵێ چوار سین تواندوو کەم 12 سین ئەوە شکارمان کرد چیتکەمان هەیە لێرە تەواو پرسیارمان هەیە ئەڵێ چ کام بڕ هاوتایە لەگەڵ سین تواندوو کەم سێ سین کەم دە لێرە گەر دقەتێک دوو جای تەواو نیە لەبەر چ لێرە سال بتەیە ئەوجا کو شیکاری دەکەی ئەوەی دێی چ دەکەی لە هەڵبژاردنەکان سوود سوود وەردەگری ئەو دوو کەوانەی کە دایتە تو چ دێک چ دەکەی لێکدانی یەکتریان دەکەی ئێستا لۆ نمونە ئەمە لە ئەی تاقی دەکەینەوە ئەو دوو کەوانەی جاران یەکتری دەکەین ئەگەر ئەو ئەنجامە دەرچوو پرسیارەکە دەرچوو کەواتە دەبیتە وەڵامی ڕاست چ دەکەین ئەڵێن سین کۆ پێنج سین کەم دوو ئەوجا سەرەتا ئەو سینەی جارانی سین دەکەی زارکرد جارانی سالب دوو ئەوجا ئەو پێنجەی بە هەمان شێوە واتە هەموو ڕادەکان جارانی تری دەکەی ئەڵێن سین جاران سین دەبتە سین بە توانی دوو ئەوجا نیشانەش تەبان موجب جاران سالب سالب سین جاران دوو دەبتە چ دوو سین ئەوجا موجب پێنجەکەی موجب جاران موجب دەکاتەوە موجب پێنج جاران سین دەبتە چەند پێنج سین ئەوجا موجب جاران سالب دەبتە چ عەفو سینە موجب جاران پێنج جاران دوو دەبتە چەند دەبیتە دە ئەوجا دێم چ دەکەم دێم سینەکەی دەنووسمەوە سین بە توانی دوو لێرە چ تەیە سالب دوو سین تەیە کۆ پێنج سین سینەکەی بنووسەوە ئەوجا سالب دوو کۆ پێنج دەکاتە چەند دەکاتە موجب سێ کەم دە ئایا هەمان ئەو پرسیارە دەرچوو گەر دقەت لێرە سالبە بەڵام لێرە موجبە کەواتە ئەو جارەی چ دەکەین سی تاقی دەکەینەوە ئەڵێن چ سین کەم پێنج کەوانە سین کۆ دوو دێ چی دەکەی سەرەتا سینەکەی جارانی سین جاران ڕادەی یەکەم جاران ڕادەی دووەم ئەوجا ئەڵێی چ سالب پێنج جاران ڕادەی یەکەم جاران ڕادەی دووەم ئەوجا ئەڵێی سین جاران سین دەکاتە چ سین بە توانی دوو سین جاران سین سین بە توانی دوو ئەو جاڵێم چ سین موجب جاران موجب دەکاتەوە موجب ئەو جارم چ سین جاران دوو دەکاتە چەند دەکاتە دوو سین ئەوجا ئەڵێی چ سالب پێنج جاران سین دەبتە چ سالب پێنج سین سالب جاران موجب سالب پێنج جاران دوو دەکاتە چەند دەکاتە دە ئەوجا ئەڵێم سین بە توانی دوو لێرە تەمەشاکە موجب دوو تێ لێرە چەندە سالب پێنجەکەەوە دەکاتە چەند سالب سێ سینەکەش دەنووسین و یەک سین کەم دە ئەگەر دیقەت دەی وەڵامەکەمان لۆ دەرچوو کەواتە سی دەبێتە وەڵامی ڕاست. پرسیاری چوارەممان هەیە ئەڵێ چ ئەم بڕە بکەوە زۆر قوتابی بەڕێز مشکلەی لەوەیە لە کردنەوەی ئەو کەوانەیە یاساکەمان چ بوو گوتمان ڕادەی یەکەم تواندوو دەکەین ئەڵێن چ ڕاستە خۆت و چ بکە ڕادەی یەکەم لێرە بنووسە و ڕادەی دۆمش کەمەک دوورتر بنووسە ئەها سەرەتا چم کرد ڕادەی یەکەم لێرە نووسی ئەوجا ڕادەی دووەمشم لێرە نووسی تواندووەکە لۆ هەردووکی تواندووەکە جارێک لۆ سادەکەی جارێکش لۆ سێکەی نیشانەی ئێرەت هەمیشە دەبی موجەبی باشە هەموو دەمێ ئێرە موجەبە نیشانەی ئێرە تەمشای ناو کەوانەکەی موجەبە کەواتە مش ئێرەش موجەبی دادەنێم ئەوجا چ دەکەی ئەو دووەی جارانی ئێرە و ئێرە بکە دوو جاران سات دوو سات دوو سات جاران سێ شەش سات کەواتە نووسم سات تواندوو کۆ شەش سات کۆ سێ بە توان دوو دەکاتە نۆ کەواتە سات توان دوو کۆ شەش سات کۆ نۆ سات توان دوو کۆ شەش سات کۆ نۆ دەبێتە وەڵامی ڕاست زۆر ئاسانە لە خۆت تێکما دەگوتمان چ دەکەین ئەها ڕادەی یەکەم لێرە نووسە ئەوە سات ڕادەی دووەم کەمەک دوورتر ئەوە سێ ئێرە هەموو دەمی موجەبە ناو کەوانەکەش تەمشاکە ئێرە موجەبە کەواتە تەنیشت ڕادەکەش موجەبی دانێ ئەو جەبڕی دوو جاران ڕادەی یەکەم جاران ڕادەی دووەم دوو جاران سێ شەش جاران سات شەش سات ئێرە تواند و ئێرەش تواند و ئێرە سێ بە تواند و کاتە ڕاستەوخۆ دەکاتە نۆ کەواتە یەکسەر وەڵام دێینە سەر پرسیاری پێنجەم کەوانەیەک تێ لە پێش کەوانەکە چ هەیە شەشە تواند و بە دەی چ دەکەی هەموو جارانی ناو کەوانەی دەکەی شەش جارانی یەک دەکاتەوە شەش ها تواند و هیچ ئاکت لێ لێرە جارانکەی نەخێر کەواتە ها تواند و وەک خۆ ئەوجا بە توان یەک جاران بە توان پێنج دەکاتە چەند بە توان شەش موجب جاران سالب سالب ئەو جاڵیم ها توان شەش جاران سێ 18 ها توان دوو جاران ها توان چار دەکاتە ها توان شەش بە جاران هیچ بە ئاکم لێرە نیە کەواتە وەکو خۆ دەنووسمەوە ئەو جا وەرە شەش ها توان دوو بە توان شەش کەم 18 ها توان شەش بە کەواتە ئی دەبێتە وەڵامی ڕاست پرسیاری شەشەممان هەیە پرسیاری وێنەکان ئیشەڵا بە ڤیدیۆک دروست دەکەم چیت کەم هەیە بە هەمان شێوەش پرسیاری حەفتەم تەنها جاران کردنە چ دەبیتە وەڵامی ڕاست ئەی دەبێتە وەڵامی ڕاست وەڕ بە تاقیکەینەوە سێ جاران موجب جاران سالب دەکاتەوە سالب سێ جاران چوار دەکاتە 12 سین توان دوو جاران سین توان یەک دەبتە سین توان چەند دەبیتە ئێرە چەندە دەبی سین توان سێ بی ئەوە خەلت کرایە باشە لام توان دوو جاران هیچ لامەکە تێ لێرە هەیە بەڵێ لام توان دوو جاران لام لە عفو لێرە لامت نییە لێرە چ تێ تەنها لام توان دوو کەواتە وەک خۆ دەنووسیەوە کەواتە وەش توان دوو وەڵا وەش خەلەتە ئەوجا ئەڵێ چ موجب سێ جاران پێنج دەکاتە چەند دەکاتە 15 سین توان دوو جاران سین توان سێ دەکاتە سین توان پێنج کەواتە وەڵامەکەمان 12 سالب 12 سین توان سێ لام بە توانی دوو کۆ 15 سین بە توانی پێنج ئەو وەڵامە لێرە هەڵەی هەڵەی کۆمپیوتەریە دێینە سەر هەندێک پرسیاری تر سەر شکارکردنی پرسیارەکانی سەر بابەتی شیتەڵکردنی کۆلکەی هاوبەش پرسیاری یەکەممان هەیە کەم پرسیارە 2023 2024 هاتۆتەوە ئەڵێ چ سالب 16 نون توان سێ کەم 24 نون توان دوو ئەڵێ چیت کە لە تونسی ئەنجامەکەش لە تونسی ئەڵێ چ کۆلکەی هاوبەشەکە چەندە سالب هەشت نون بە توانی دوو کەوانەشی دایتەت و ڕادەی دووەمشی دایتەت و تەنها ڕادەی دووەمی دایت و تەنها ڕادەی یەکەمی چییە لۆتوکردی تاڵبژاردن ئەڵێ ئێرە چەندە لۆ من ئەوجا تۆی بەڕێز دەی چ دەکەی یان پرسیارەکەی ڕاستەوخۆ هەموو شیتەڵ دەکەی یان دەی چ دەکەی تەنها ئەوە دەکەی ڕادەی یەکەمەکە دەدۆزیەوە زۆر قوتابی مشکلی لە شیتەڵکردنەکەی هەیە دەڵێ نازانم شیتەڵکەم لۆیە بەو ڕێگەی باس دەکەم تەمەشاکە کۆلکەی هاوبەشەکە چییە سالب هەشت نون بەتوانی دووە ئەوە کۆلکەی هاوبەشەکەی سالب هەشت نون بەتوانی دوو ئەو جرە ناو کەوانەکەی ڕادەی یەکەم دیار نیە ڕادەی دووەم لێرە چ دیار نیە ڕادەی یەکەم مادەم ڕادەی یەکەمم دیار نیە من ئیش لەسەر چ دەکەم ڕادەی یەکەم کەواتە دەی چ دەکەی ها ئەو کۆلکەی هاوەشە کە سال بەش نون تواندووە جاران چ دەکەی جارانی هەڵبژاردنەکان دەکەی کە جارانی هەڵبژاردنەکان دەکەی کامە کردیە سالب 16 نون توان سێ ئەو دەبێتە وەڵام سەرەتا لاش نونەکەی دەست پێ بکەین هەشت نون سالب جارانی موجب سالب هەر جاران هەشت شێست و چوار وەرە تەواوی مەکە لێرە شێست چوار تەر نییە کەواتە ئەی نەبە وەڵام ئەو جارەی سالب هەشت نون بەتوانی تو ئەو جارەی جارانی جارانی سالب دوو نونی بکە سالب جاران سالب موجب هەشت جاران دوو 16 جارانەکەی تەواو مەکە نابی لەبەر چ چونکە لێرە سالب 16 لێرە موجب 16 ئەو جاوەرە چ سالب هەشت نون بە توانی دوو ئەو جارەی سی تاقیکەوە جاران چەند جاران سالب هەشت نون سالب جاران سالب موجب هەر جاران شێست چوار ئەوەش نابی لە بەس شێست چوار هەر نییە سالب شازدە نون توان سێ ئەو جاوەرە سالب هەشت نون توان دوو جارانی چ بکە جارانی دوو نونەکەی بکە دوو نون سالب جارانی موجب سالب هەشت جاران دوو شازدە نون توان دوو جاران نون توان یەک نون توان سێ، کەواتە چ دەبێتە وەڵامی ڕاست؟ کەواتە دی دەبێتە وەڵامی ڕاست. یاری دووەم مانای ئەڵێ چ بکە؟ شیتەڵ بکە. دوو میم توان سێ کەم دوو میم توان دوو کۆ سێ کەم سێ میم. لێرە. لەو جۆرە پرسیارانە قوتابی مشکلەی هەیە ناتوانین ڕێگای زانستەکەی بەکاربێنی لۆیە بە ڕێگەشکە شکار دەکەین ئەتو دێیت لە چ دەکەیت تەمەشای هەڵبژاردنەکان دەکەی لە هەڵبژاردنەکان هەر کاتێک چوار ڕادەی داتوو گوتی شیتەڵ بکە دەبی چ بی لە وەڵامەکان دوو کەوانەت هەبی جدی چ دەکەی ئەو دوو کەوانەی لکدانی یەکتری دەکەی ئەگەر پرسیارەکە دەرچەوە ئەوە دەبێتە وەڵامی ڕاست ئەمە دەین تاقی دەکەینەوە لۆ نمونە دەین ئەی تاقی دەکەینەوە میم کۆ یەکمان هەیە کەوانە دوو میم توان دوو دوو میم توان دوو کەم سێ سەرەتا میمەکەی جارانی کەوانەی دووەم دەکەین میم جارانی دوو میم توان دوو دەکاتە چەند دوو میم توان سێ ئەوجا ئەڵێن چ موجەب جاران سالب دەکاتەوە سالب میم جاران سێ دەکاتە سێ میم ئەوجا موجەب یەکەی موجەب جاران موجەب هەر دەکاتەوە موجەب یەک جاران دوو میم توان دوو هەر دەکاتەوە دوو میم توان دوو موجەب جاران سالب دەکاتەوە سالب یەک جاران سێ هەر دەکاتەوە سێ ئەگەر دیقەت دەی لێرە بزانە دوو میم توان سێ کە لێرە موجەبە و لێرەش موجەبە تەواوە سالب سێ میم سالب سێ میم ئەوەش تەواوە ئەوەش تەواوە ئەوە تەنها پێش پێش کرایەوە مشکلە نییە باشە کۆ دوو میم توان دوو لێرە کەم دوو میم توان دوو کەواتە ئەوە نابیتە وەڵام دەی چ دەکەین نیشکە تاقی دەکەینەوە ئەگەر سی و بیش تاقیەوە بە هەمان شێوە نابیتە وەڵام دەی ئەمە دی تاقی دەکەینەوە دیو کە وەڵامە ڕاستەکەیە میم کەم یەک کەوانە دوو میم توان دوو کەم سێ سەرەتا ئەو میمەی جارانی دوو میم توان دوو جارانی سێکەی دەکەین ئەڵێن چ میم جارانی دوو میم توان دوو دەکاتە دوو میم بە توانی سێ ئەو جا ئەڵێن چ ئێرە موجەبە و جاران سالب دەکاتەوە سالب میم جارانی سێ دەکاتە سێ میم ئەو جا ئەڵێن چ سالب جاران موجەب سالب یەک جاران دوو میم توان دوو دەکاتە دوو میم توان دوو وەک خۆی سالب جاران سالب دەکاتە چ موجەب یەک جاران سێ هەر دەکاتەوە سێ ئەوجا لێرە لەوانەیە تەنها پێش پاش کرابێ ڕادەکان ئەو کێشە نیە باشە نیشانەکان گرنگە لێرە دوو میم توان سێت هەیە لێرە دوو میم توان سێم هەیە موجەبە و موجەبە تەواوە لێرە سالب دوو میم توان دووە لێرەش سالب دوو میم توان دووم هەیە کەواتە ئەوەش تەواوە لێرە سالب سێ میمم هەیە و لێرەش سالب سێ میمم هەیە ئەوش تەواوە لێرە موجەب سێ تێ و لێرەش موجەب سێ تێ کەواتە ئەوەش تەواوە کەواتە دی دەبێتە وەڵامی یاری سێمان هەیە ئەڵێ 16 سین کۆ 12 سین توان دوو بە هەمان شێوە شیتەڵکە با بێن شیتەڵکەین سەرەتا دەی چ دەکەی لە ژمارەکان شیتەڵک وەردەگری چەند جاران چەند دەکاتە 16 دوو جارانی هەشت چوار جاران چوار لە 12 چەند دەکات دوو جاران شەش سێ جارانی چوار ئەوجا بزانین لە ژمارەکان چاو بەش وەردەگرین لێرە دوو هەیە لێرەش دوو هەیە بەڵام ئەمە دوو وەرناگرن لەبەر چ چونکە گەورەترین کۆڵکەی هاوبەش وەرگرین لێرە چارەیە و لێرەش چوارەیە کەواتە چواری هاوبەش وەردەگرین ئەوجا دێین چ دەکەین لە گۆڕاوەکان لێرە سینمان هەیە و لێرەش هەیتمان بەڵام کامە سین توانی لە هەمووی بچووکتر ئەوی وەردەگرین لێرە توان دوو لێرە توانێک کەواتە توانێکەی وەردەگرین کەواتە کۆڵکەی هاوبەشەکە چەندە چوار سین هاوبەشە ئەڵێن چ 16 دابەشی چوار دەکاتەوە چوار سین توانێک دابەش سین توانیەک دەکاتەوە یەکێک کەش نانووسین ئەو جاڵین چ موجب دابەش موجب دەکاتەوە موجب 12 دابەش چوار دەکاتە سێ سین توان دوو سین توانیەکی لێ بڕۆ چ دەکا سین دەکا کەواتە چار سین کەوانە چوار کۆ سێ سین دەبێتە وەڵام کەواتە دی دەبێتە وەڵامی ڕاست پرسیارێکی ترمان هەیە ئەڵێ چ شیتەڵی تەواو بۆ ئەم ڕاهە لێرە دقە دەوە شیتەڵ کردنە بە ڕادەداری دوانی لێرە دقە دە دوو کەوانەی وەکو یەکت هەیە ئەوە زۆر ئاسانە احتمالی هەیە ئەو خولەی ئەوە بێتەوە دوو کەوانەی وەکو تێک تێ کەواتە یەک کەوانەی بنووسە سین ساد عفو کەم سێ ئەوە یەک کەوانە بنووسەوە ئەوجا ئەوەی کە مایتەوە لە کەوانێش کە بنووسە کەوانێکی نوێ نووسم لێرە چ مایتەوە هەفت لێرە چ مایتەوە سالب دوو سات سالب دوو سات هەر هیچ تێدا نییە ئەوجا پرسیاری پێنجەممان هەیە ئەڵێ چ چوار بە توان سێ کەم شەش بە توان دوو کۆ دە بە کەم 15 ئەڵێ چ بکە لۆم شیتەڵ بکە دێن چ دەکەین ئەوش بە ئەتوانین لە تا هەلە کاتێک چوار ڕادەبوو گوتی شیتەڵ بکە دەبی لە وەڵامەکان دوو کەوانە بی ئاگادار بە لێرەیەک کەوانەی کەواتە نابیتە وەڵام نابیتە وەڵام نابیتە وەڵام تەنها دال دەبێتە وەڵام چونکە دوو کەوانەیە ئەو دوو کەوانەیەک توانی جارانی دیکەی ئەو ڕاستەوخۆ دەردەگە ڕێگەیت کەش بەکارنێنی بەڵام چ دەکەین لێرە ئەمە ڕێگەیت کە بەکاردێنین لۆ ئەوەی هەر هەمووی ڕێگای خێرا نەبێت چار بە توان سێ کەم. شەش با بە توانی دوو کۆ دە بە کەم 15 دێن چ دەکەین ئەمە دەکەینە دوو کەوانە ئەو دوو بێکەوە وەردەگرین ئەو دووش بێکەوە ئەوجە سەرەتا بزانین چەند جاران چەند دەکاتە چوار دوو جارانی دوو دەکاتە چوار چەند جاران چەند دەکاتە شەش دوو جارانی سێ لێرە چاو بەشە دوو کەواتە ئەمە لە ژمارەکان دوو هاوبەشە لەو بەشەی ها پەنجەشی لەسەرەوەی دادەنیم وا ئەزانم ئەو بەشەم هەیە لێرە کامە بە توانی بچووکترە بە بە توانی دووەکە کەواتە نووسم بە بە توانی دوو ئەوجا کەوانێکی دەنووسم چوار دابەش دوو دەکاتەوە دوو بە توان سێ بە توان دوو لێ بڕۆ تەنها با دەمینێتەوە سالب دابەش موجب سالب شەش دابەش دوو دەکاتەوە سێ بە توان دوو بە توانی لەگە یەکدی دەڕۆن یەک دەکا یەکش پێویست ناکە ئەوجا ئەنووسم کۆ لێرە چ تێ دە و 15 تێیە چەند جاران چەند دەکاتە دە دوو جارانی پێنج چەند جاران چەند دەکاتە 15 سێ جارانی پێنج چ هاوبەشە لە ژمارەکان پێنج هاوبەشە ئایا بە ئەتوانم هاوبەش وەرگرم نەخێر لێرە با ئەم هەیە بەڵام لێرم نییە کاوەتە تەنها پێنج هاوبەشە دەڵێم دە دابەش پێنج دەکاتە چەند دەکاتە دوو با هیچ باکم نیە لێرە دابەش کەم کەواتە وەکو خۆ دەنووسم سالب دابەشی موجب دەکاتەوە سالب 15 دابەش پێنج چەند دەکات سێ دەکات ئەوجا لێرە گەر دیقەت دەی هەندوو کەوانە وەکو یەکم بۆ دروست بوو کەواتە یەک جا دەنووسم دوو بە کەم سێ ئەوە یەک کەوانە کەوانەی دیکەش ئەوەی کە ماوە دوو بە ئەتوان دوو دوو بە ئەتوان دوو کۆ پێنج وەرە لێ بزێرە بزانە ها لێرە دوو بە ئەتوان دوو کۆ پێنج دوو بە کەم سێ کەواتە دی دەبێتە وەڵامی ڕاست پرسیارێک کەمان هەیە ئەڵێ چ ئەو بڕەت هەیە ئەڵێ ڕووبڕی لاکێشێک دەنوێت کام لە مانای خۆ درێژی و پانی لاکێشەکە دەنوێنێ دێ چی دەکەین نووسین سین توان دوو کۆ سێ سین کۆ سێ سین کەم شەش سین کەم شەش سین کەم 18 بە هەمان شێوە شیتەڵی دەکەین سەرەتا و بەشێ وەردەگرین ئەگەر ناوەرە چ بکە لێرە ئەو وەڵامێک کە دایتە تو ئەتوانە بەو ڕێگەیش هەڵکەی بە هەمان شێوە وەکو ئەوەی تازە ئەگەر ناوەرە چ بکە وەرە هەڵبژاردنەکان جارانی دیکە لێرە سیم ڕاستە دێم تاقی دەکەمەوە سین کۆ سێ سین کۆ سێ لەگەڵ چی و چی درێژەکەم سین کۆ سێ پانەکەم سین کەم شش شش وەرە چ بکە جارانیان کە سەرەتا سین سین جاران سین دەکاتە سین توان دوو کەم سین جاران شش دەکاتە شش سین ئەوجا موجب سێکەی موجب سێ جاران سێ سین دەکاتە موجب سێ سین ئەوجا نیشانە جاران نیشانە موجب جاران موجب دەکاتەوە سالب سێ جاران شش دەکاتە 18 ئەوجا لێرە دیقەت دە لێرە دیقەت دە بزانە وەڵ ئەوان وەڵام دەردەچی یان نا هەمان پرسیارەکە ئافو لێرە سین تواند و موجەب و لێرەش موجەبە تەواو لێرە نا کەم شەش سین لێرەش کەم شەش سینم هەیە لێرە موجەب سێ سینم هەیە لێرەش موجەب سێ سینم هەیە لێرە کەم هەژدەم هەیە لێرەش کەم هەژدەم هەیە کەواتە سی دەبێتە وەڵامی ڕاست ئەوجا چی بکەم هەیە پرسیاری هەفتەمم هەیە ئەڵێ چ بکە لۆ من شیتەڵ بکە سالب 15 سالب 15 بە ئەتوان دوو بە ئەتوان دوو کۆ هەفت کۆ هەفت بە لێرە ئەڵێ چ بکە لۆم شیتەڵ بکە وەرە ڕاستەوخۆ تەمەشاکە مادەم ئەڵێ شیتەڵ بکە دەبی هاوبەشێکی وەرگرتبی دەبی لێ دەبی کو هاوبەشێکی وەرگرتبی هەن لە پێش کەوانەکەی بڕەکەت هەبی ئەو بڕی جارانی ناو کەوانەکە هەن لێرە تەنها کەوانەکەی نابیتە وەڵام لێرە وەرە و باکەی جارانی ناو کەوانەکە ئەگەر ئەو ڕادەی دەرچوو دەبیتە وەڵام بە جاران بە دەکاتە بە ئەتواندوو کەم بە جاران حەفت دەکاتە حەفت بە ئایا پرسیارەکە دەرچوو نەخێر نابیتە وەڵام ئەوش تاقیکەوە بە هەمان شێوە نابیتە وەڵام بەڵام ئەوەی وە تاقیکەوە سالب لێرە چییە لێرە عەفو ئەو موجەبە سی دەبێتە وەڵامی ڕاست بە جاران سالب 15 بە دەکاتە چ سالب 15 بە بەتوانی دوو کۆ بە جاران حەفت دەکاتە حەفت بە ها لێرە وەڵامەکە دەرچۆ کەواتە سی دەبێتە وەڵامی ڕاست عەفو ئەو سالبە لێرە زیاد ئاگادار بە بە کەوانە سالب 15 بە کۆ حەفت هەری هێشتەمان هەیە ئەڵێ شیتەڵی تاوە بۆ بڕی بە هەمان شێوە چوار ڕادەیە ئەوە شیتەڵی بە پەرتکردنە لۆیە دەبی وەڵامەکەمان چ بی دوو کەوانە بی ها لێرە تەمشاکە تەنها بی دوو کەوانەیە کەواتە بی ڕاستە دەی چ دەکەیت تۆ گەر هەمووش دوو کەوانە بوو دەی. بامان شێوە دوو کەوانەکان لێک دەدەیەوە گەر ڕێگایت کرد نەزانی کامە کردیا پرسیارەکە ئەوە ئەو دەبێتە وەڵام بامان شێوە دوو کەوانە دوو کەوانە وەکو پرسیاری پرسیارەکانی پێشتر کە شکارمان کرد پرسیاری نۆیەم ئەڵێ چ بامان شێوە شیتەڵ بکە ئەگەر بێت و لێرە شیتەڵی بکەین 12 12 سین کەم هەشت سین توان دوو لێرە تەمەشاکە لێرە هەردووک سالبت هەیە کەوا سالبەکە هاوبەش ئەوجا لێرە چەند جاران چەند دەکاتە 12 سێ جاران چوار دوو جاران شەش دەکاتە 12 چیت کەت لێرە چەند جاران چەند دەکاتە هەشت دوو جارانی چوار کەواتە لێرە دووم هەیە و لێرەشم هەیە بەڵام لێرە دووەکەی وەرناگرم ئاگادار بە لەبەرچی دووەکەی وەرناگریت چونکە لە دوو گەورەتر هەیە چەندە چارە چار گەورەترین کۆلکەی هاوبەشە کەواتە لێرە ئەم سالبەکەم هاوبەش وەرگرت ئەوجا لە ژمارەکان چەند چوار هاوبەش ئەوجا لە سینەکان سین توان یەک و سین توان دووم هەیە مادام سین توان یەک توانەکەی بچووکترە ئەمن سین توانێکی وەردەگرم کەوانە ئەوجا هاوبەشەکەم چیە سالب چوار سین ئەوجا لێی تەمەشاکەی لە هاوبەشەکان ئەوەی سالب چوار سین نەبوو تەرچکە هە لێرە چوار سینە موجەبە کەواتە تەرک لێرە بەس چوارە لێرە سالب چوارە لێرە بەس سالب چوار هاوبەشە کەواتە بێ ئەو شکار بکەم دی دەبێتە وەڵامی ڕاست ئەوجا دێم چ دەکەم پرسیاری یازدەم هەیە بە هەمان شێوە دەکەی دوو کەوانە وەرە کەوانەکان جاران یەکتری کە کامە کردی پرسیارەکە ئەو دەبێتە وەڵام دی ڕاستە و بایەری خۆت بی 12 ئەڵێ چ ڕادەی نادیار لەو شیتەڵە ئەڵێ چ سالب سین کەم دە یەکسانە شیتەڵەکەی دایتە تو ئەوە کۆڵکەی هاوبەشەکە لێرە چ کۆڵکەی هاوبەشە لێرە تەنها لێرە سالب ئێرە چەندە یەک کەوانە لە وەڵامەک ئەوە وەڵامەکەیە دەڵێ چ ئەگەر ئەوە شیتەڵ بکەی دەکاتە ئەوە تەنها چی تو ئەوە کردیە کردی هەڵبژاردن لە کەوانەکەی ڕادەی یەکەم لە کەوانەکەی ڕادەی یەکەم ئەوجا دێی چ دەکەی ئەتوو ئەو کۆلکەی هاوبەش ئەو کۆلکەی هاوبەشە کە چیە سالب یەکە جارانی هەڵبژاردنەکان دەکەی کامە کردیە ها ڕادەی یەکەمی پرسیارەکە ئەو دەبێتە وەڵام ئێستا وەرە سالب یەک جاران بیسین سالب یەک جاران بیسین دەکاتە چەند 20 سین بە سالب لێرە چەندە سالب سین لێرە چەندە سالب 20 سینە کەواتەوە نابێتە وەڵام دەبی ئیلا بکاتە سالب سین لەبەر چ ئەمن ئەو ڕادەی وەردەگرم چونکە لێرە ڕادەی یەکەمە لێرش لۆیە ئەو سالبەی جارانی هەڵبژاردنەکان دەکەم کامە کردی ئەو ڕادەیە ئەو دەبیتە وەڵام ئەگەر هاتبا ئێرە کرد بە کرد بە هەڵبژاردن چم دەکردە من ئەو سالب یەکەم جارانی هەڵبژاردنەکان دەکرد دەبی چێن دەرچبا دەبی ئەو سالب دەرچبا ئەو جارەی سالب یەکەی جارانی دەی دەکەم دەکاتە سالب دە لێرە چەندە سالب سینەوەش نابیتە وەڵام ئەو سالب یەکەی جارانی سالب یەک سینی بکەم دەکاتە چ موجب سین لێرە چی سالب سین ئەوش نەبوو وەڵام سالب یەک جاران سین دەکاتە سالب سین سالب سین دەرچوو کەواتە دی ڕاستە ئەو جارش بە هەمان شێوە بەڵام جارە چی کردی ڕادەی دووەمی کردیتە هاو کردیتە هەڵبژاردن بۆ تو دیاری کرد نەیدایتە تو دەبی بدۆزیەوە لێرە چیە ڕادەی دووەمە کەواتە مش چم دەوێ ها ئیش لەسەر ڕادەیەکم دەی چ دەکەی ئەو پێنج سینەی جارانی هەڵبژاردنەکان دەکەن کامەی کردی سالب 25 سین تواند و دەبێتە وەڵام ئەو سەرەتا پێنج سین جاران 20 سین دەکاتە 100 سینەوە نابێتە وەڵام پێنج جاران دە دەکاتە 50 لێرە چەندە سالب 25 ئەوش نابێتە وەڵام پێنج جاران پێنج دەکاتە 25 سین جاران سین دەکاتە سین توان دوو کەواتە سی دەبێتە وەڵامی ڕاست پرسیاری چواردەمان هەیە ئەڵێ چ ئەڵێ لۆم شیتەڵ بکە دەکەی دوو کەوانە هاوەرە چ بکە هەڵبژاردنەکان جارانکە بە هەمان شێوەی سەروتر هەڵبژاردنەکان جاران کامە کردیە پرسیارەکە ئەوە دەبێتە وەڵام لێرە چەند ڕاستە بێ ڕاستە ئەوەشت با لە خۆت بی ئەوجا چم هەیە بە هەمان شێوە پرسیارە شکێڵەشی تەڵ بکە وەرە چ بکە ئەوەی لە پێشکەوانەی جاران ناو کەوانەی کە کامە کردی ئەو پرسیارە ئەوە دەبێتە وەڵام لێرە سینەکەی جاران کە عەفو سادەکەی ساد جاران دوو ساد توان دوو دەکاتە دوو ساد بە توانی سێ لێرە چەندە دە ساد توان سێ کەواتە نەبە وەڵام وەرە چ بکە سێکەی تاقیکەوە دێین چ دەکەین پێنج جاران دوو دەکاتە دە ساد توان یەک جاران ساد توان دوو دەکاتە ساد توان سێ ئەڵێین کۆ پێنج جاران چوار ساد دەکاتە 20 ساد بە توانی دوو کەم پێنج ساد جاران یەک هەر دەکاتەوە پێنج ساد ئەگەر لێرە دیقەت دەی دە ساد توان سێ دە ساد توان سێ کۆ 20 ساد توان دوو کۆ 20 ساد توان دوو کەم پێنج ساد کەم پێنج ساد. کەواتە C دەبێتە وەڵامی ڕاست. دەرسی تەڵکردن بە ئەنجامە تایبەتەکان لەم وانەیە ئەو پرسیارانەی کە هاتینەوە و گرنگن باس دەکەین. ئەڵێ چ ڕادەی نادیار بۆ دووجای تەواو دووجای تەواوی چوار سین تواند و کۆ ڕادەی ناوەڕاست دیار نییە لێرە یان ڕادەی ناوەڕاست نادیارە یان ڕادەی یەکەم یان ڕادەی سێم یەک لەو شێوازەی دینتەوەلۆت لە خولی یەکەم ڕادەی ناوەڕاستی نابووە کە زۆر تەڵەبە مشکلیان لێ هەیە زۆر ئاسانە ئەڵێ چ مادەم ڕادەی ناوەڕاست نادیارە تو دەی چ دەکەی هەمیشە ئەگەر ڕادەی ناوەڕاست نادیار بوو دەی چ دەکەی دۆشی دەنووسە دوو هەمیشە دووی دەنووسە ئەڵێی دوو جاران ئەوجا چ دەکەی ڕەژی لۆ ڕادەی یەکەم وەردەگری ڕەژی چوار چەندە دوو ئەوجا ڕەژی لۆ ڕادەی دووەم ڕادەی یەکەم ها لێرە چم هەیە چوارم وەرگرت ئەوجا سین تواندوە سین تواندو ڕەگەکەی چیە سین ئەوجا ئەڵێم جاران ڕەژی لۆ ڕادەی چەندە وەرگرم ڕادەی سێم ڕەژی چلو چەندە حەفت یەکسانە ئەوجا ئەڵێم دوو جاران دوو دەکاتە چوار چوار جاران حەفت دەکاتە 28 سین سینەکەش بنووسەوە 28 سین کەواتە ڕادەی ناوەڕاستم چەندە 28 سین دێی چ دەکەی ئەتوو با دووبارەی کەمەوە لۆ بەڕێزت هەمیشە چ دەکەی دووەکی دەنووسی ئەوجا چ دەکەی ڕادەی یەکەم ڕێژی لۆرگرە ئەوجا چ سینەکە بە تەنها بوو چ ژمارەی لەگەدا بوو ڕێژی چوار چەندە نووسم جاران ڕێژی چوار دووە سین تواندوو سینە ئەوجا نووسم جاران ڕێژی 49 چەندە حەفت وەرە جارانی کە دوو جاران دوو چوار چوار جاران حەفت 28 سینەکەش دەنووسمەوە ئەوجا پرسیاری دووەم بە هەمان شێوە 2023 24 هاتەوە بە هەمان شێوە لێرە چیە ڕادەی ناوەڕاستم نادیارە بەڵام لێرە لە جیاتی بە بۆشایی بنووسی چی نووسێ نون ئەڵێ بەهای نون دیاری بکە بۆ بێتە جودا دووجای تەواو دێ چ دەکەی بە هەمان شێوە گوتم چۆن ڕادەی ناوەڕاست دەدۆزمەوە لێرەش چم گۆ گوتم دوو جاران ڕێژی ڕادەی یەکەم ئێرە چەندە یەک کەواتە پێویست ناکە ڕێژی سین چیە سین جاران ڕێژی 456 چەندە 16 ئەو جەوەرە جارانکە دوو جاران سین دوو سین ئەها سینەکە تێیە پێویست ناکە لێرە بنووسین دوو جاران 16 چەندەکە 32 کەواتە C دەبێتە وەڵامی ڕاست. ئەوجا دێینە سەر پرسیاری سێیەممان هەیە ئەڵێ چ سین تواندوو کۆ دیسان ڕادەی ناوەڕاستم نادیارە چ دەکەم دوو جارانی ژمارەی لەگەدانی کەواتە دوو جاران ڕەجی سین تواندوو سین دەکات جاران ڕەجی 36 چەندە شەش ئەنووسم دوو جاران سین دوو سین جاران شەش 12 سین زۆر زۆر ئاسانە هیچی وەی تێدا نییە. ئەڵێ چە شیتەڵی سین تواندو کەم دە سین کۆ 25 ئەوە دووجای تەواوە دەیم چ دەکەم دەکەمە کەوان ئەو دووجای تەواوت لۆ هاتەوە ڕاستەوخۆ چ دەکەی کەوانەیەک دەکەی بە توانی دوو لە پرسیارەکانی پێشتر باسم کرد هەمیشە کەوانێکی دەکەی بە تواند ئەو جا ڕادەی ناوەڕاست تەمشاکە نیشانەکەی چیە موجب کەواتە ئێرەش موجب ئەو جا ڕەژی لۆ ڕادەی یەکەمەوە دەگری ڕەژی سین تواندو چیە سین ئەو جا ڕادەی سێم ڕەژی 25 چەندە پێنج کەواتە سین کۆ پێنج هەمووی تواندو دەبێتە وەڵامی گەر دێینە سەر پرسیارێکی تر کە ڕادەی سێیەممان نادیار بی باسی ئەوەمان کرد کە ڕادەی ناوەڕاستمان نادیار بی ئەو جارەی ڕادەی سێیەم دێین چ دەکەین هەمیشە ئەڵێین دوو جاران ئەوجا ئەڵێم چ ئەوجا ئەڵێم تەمەشاکە ڕادەی یەکەم ڕەژی لەوەردەگرین لێرە لە تەنیشت سین تواندوەکەم چێ یەکم هەیە ڕەجی یەک دەکاتەوە چەند هەر دەکاتەوە یەک پێویست ناکەم نووسین بەڵام سین تواندەکەی وەرناگرین چونکە گەر ڕادەی سێمان نادیار بوو هەمیشە چی ڕادەی سێم هەمیشە ژمارەیە هەمیشە ژمارە بە تەنەیە ئەوجا تەماشای دی هەڵبژاردنەکان چ دەکەی ڕەژی لۆ هەڵبژاردنەکان وەردەگری ڕەژی لۆ هەڵبژاردنەکان وەردەگری ئەوە ڕەگشی نەبوو ڕاستەخۆ نابێتە وەڵام بەڵام ئەگەر دیقەت لێرە 25 36 49 64 هەموو ڕەجانەیە ڕەجی 25 پێنجە ڕەجی 36 شەشە ڕەجی 49 حەفتە ڕەجی 64 هەشتە ئەوجا ئەو دوای دێ چ دەکەی جاران ڕادەی یەکەم دەکەی دوو جاران پێنج دەکاتە چەند دەکاتە دە لێرە ڕادەی ناوەڕاستم چەندە چاردەیە کەواتە ئەوە نابیتە وەڵام ئەو جارم چ دوو جاران دوو جاران شەش دەکاتە 12 لێرە چەندە چواردەوەش نابیتە وەڵام ئەو جاڵم چ دوو جاران حەفت دەکاتە چواردە بەڵێ دەبی چ بی ناوە ڕادەی ناوەڕاستم لۆ دەربچی ئاگادار بە چ دەکەم دەڵێم دوو جاران لێرە ڕەژی لۆ دەگەم ڕەژی یەک چەند هەر دەکاتەوە پێویست ناکەواتە ڕاستەوخۆ چ دەکەم ڕەژی لۆ ڕژانەکان وەردەگرم دواتر ئەوجا دووەکەی جاران دەکەم کامە کردێن ڕادای ڕاوەڕاست ئەوە دەبیتە ڕادەی سێم کەواتە دوو جاران حەفتم برکردێ چاردەوە نیە کەواتە C دەبێتە وەڵامی ڕاست کە لێرە چەندە 49. هەروەها ئەو پرسیارانەمان باس کرد هەفتەم و هەشتەم. ڕادەی سێم و ڕادەی ناوەڕاست. پرسیاری نۆمان هەیە ئەڵێ چ چار سین توان دوو کۆ 20 سین کۆ 25 ڕووبەری چوارگۆشەیەک دەنوێنێ کام بڕ ئەم ڕووبەرە دەنوێنێت؟ دەی ئەوە دوو جای تەواوە گەر دیقەت دەی دوو جای تەواوە ڕادەی یەکەم و سێم ڕێژی هەیە وەروە ڕادەی سێم نیشانەکەی چیە موجەبە ئەوجا دەی چ دەکەی لەو جۆرە پرسیارانە باسم کرد گوتم چ دەکەم کەوانەیەکی دەکەم بە توانی دوو ئەوجا ڕادەی ناوەڕاست یەکیشت پێ تەمەشا دەکەی بزانم موجەبە یان سالب موجەبە کەواتەش موجەبی دادەنێم ئەوجا ڕەژی لۆ ڕادەی یەکەم وەردەگرم ئەڵێم ڕەژی چار چەندە دوو ڕەژی سین توان دوو سینە ئەوجا ڕەگی ڕادەی سێم 25 چەندە پێنج کەواتە دوو سین کۆ پێنج توان دوو دوو سین کۆ پێنج توان دوو دەبێتە وەڵام. ئەوجا لێرە چم هەیە ئەڵێ چ ئەم بڕە شیتەڵ بکە. پرسیارەکی لەو شێوازەی هات بۆ لە نیشتیمانی پرسیارەکەمان کوو بوو دەیگۆ نۆ بە توان دوو کەم نۆ سین بە توانی دوو سات بە توانی دوو وابزانم پرسیارەش لەو شێوازەی بوو هەر هەمان هە هەر هەمان فکرەیە تەنها چێ ژمارە ئەگۆڕێ ئێستا لۆ نمونە ئەو پرسیارە بە حلکەین ئەوە جیاوازی دوو دووزایە جیاوازی دوو دوزا چییە دەبی ڕادەی یەکەم و دووەم ڕەگیان هەبی و هەروە نێوان نێوانشان هەمیشە چ بی هەمیشە سالب بی کو حەلی دەکەی ئەوەی ڕاستەوخۆ لەو شێوازە دیت ڕادەی یەکەم و دووەم ڕەگی هەبوو نێوانشان کەم بوو ڕاستەوخۆ چ بکات و ڕاستەوخۆ دوو کەوانەی بکەوە دوو کەوانە کەوانەشی بە موجەب یەکیش بە سالب ئەوجا ڕەجل و ڕادەی یەکەم وەرگرە ڕەجی چلون دەکاتە چەند دەکاتە حەفت حەفتەک لێرە حەفتەشیش لێرە ئەوجا ڕەجل و ڕادەی دوم ڕەجی 25 چەندە پێنج پێنجەکمان لێرە یەکمان لێرە ڕەجی سات توان دوو سات سادەکمان لێرە سادەشمان لێرە کەواتە حەفت کۆ پێنج سات حەفت کەم پێنج سات دەبیتە وەڵام ئێ ئەوەش بە هەمان شێواز ئەو تواندووەی نۆ تواندووە توانی ئەوە کەی شیتەڵ کەی نۆ توان دەکاتە چەند واتە نۆ جاران و دەکاتە چەند دەکاتە 81 ئەوجا دوو کەوانە دوو کەوانە یعنی هیچ وی تێدا نییە گوناحات و دوو دەرەجەی بەدەستنێنی لەو پرسیارەی لێرە موجب لێرە بە سالب ڕەژی هەشتا دەکاتە چەند نۆ نۆیەکمان لێرە نۆیەکشمان لێرە ئەوجا لێرە ڕەجی نۆمان چەندە سێ سێیەکمان لێرە سێیەکیش لێرە ڕەجی سا تواند و سادەکمان لێرە سادەکیشمان لێرە کەواتە ئەو وەڵام لێرە پرسیاری 11 ئەڵێ چ 25 سین تواند و کۆ دە سین کەم چوار ئەلێ بڕەکە دووجای تەواو نییە لەبەر چ ئەگەر دیقەت دەی لێرە ئەلێ ڕادەی یەکەم سالبە ڕادەی یەکەم سالب نییە ئەبێ لە سێ ڕادە پێک نەهاتووە سێ ڕادەشە هیچیان بەڵام بی ئەبێ چ ڕادەی سێم سال بە هان گوتمان لە دووجای تاو بە هیچ شێوەیەک نابی ڕادەی سێم سال بی دەبی ئێرە چ بی 24 ساعت دەبی موجەبی بەڵام ئێرە سال بە کەواتە ڕادەی سێم سال بە لۆیە نابێتە دووجای تەواو. سەر شکارکردنی هاوکێشەی دووجاکان بە شیتەڵکردن لەو پرسیار بابەتەش هەندێک پرسیار شکار دەکەین پرسیاری یەکەممان هەیە ئەڵێ چ ئەوە 2023 2024 خولی یەکەم هاتۆتەوە ئەوە سیفەتی لێکدانی سفرێ هەر ئەڵێ هەردوو شکارەکانی هاوکێشەی سین کەم چوار و سین کۆ سێکسانە بە سفر لێ چی دەکەیت و ڕاستەوخۆ لێرە سالب چوارە دژەکەی وەرگرێت دژەکەی چی موجەب چوار ئەوجا فاریزە لێرە موجەب سێ دژەکەی چی سالب سێ کەواتە وەڵامەکەم چیە سالب سێ و چوار کەواتە بی ڕاستە ئەو جارەی ئەڵێ چ پێنج سین کەوانە دوو سین کۆ هەشت یەکسانە بە سفر لێرە تەمەشاکە لە تەنیشت کەوانەیە ئەگەر سینم هەبوو ئەگەر پێنج سینم هەبوو ئەگەر سەد سینم هەبوو ئەگەر سالب دوو سینم هەبوو نمونە مهم لە تەنیشت کەوانەی سین بە تەنها بوو ژمارەی لەگەڵدا بوو حسابی چی لۆکەی سفر ئەو لە ڤیدیۆکانی پێشتر ئەو ڕێگەیم باس کردی کە ڕێگەی خێرایە فاریزە ئەو جا لێرە تەمەشاکە لێرە دوو سین کۆ هەشت لێرە ڕێگەی خێراک و بەکاردینی ڕاستەوخۆ لێرە موجب هەشت ئەو نییە دژەکەی وەرگرە چییە سالب هەشت ئەوجا ڕاستەوخۆ ئەو ژمارەی تەنیشت سینەکەی بێخەژێرەی کەرتە چەندە لێرە دوو کەواتە ئەڵێم لێرە دووە ئەوجا ئەڵێ یەکسانە سالب دابەشی موجب سالب هەشت دابەش دوو دەکاتە چەند دەکاتە چوار کەواتە سالب چوار و سفر دەبێتە وەڵامی ڕاست سفر سالب چوار دەبێتە وەڵامی ڕاست ئەو جارەی هەم پرسیاری چوارەممان هەیە لێرە سالب دێ ڕاستە خۆڵێن چ موجب دە لێرە موجب پێنجی لەڵێن سالب پێنج کەواتە دە و سالب پێنج دەبێتە وەڵامی ڕاست پرسیاری سێمان هەیە ئەڵێ چ زۆربەی قوتابی مشکلەی لەوەی هەیە سین تواند و کەم هەر سین یەکسانە بە نۆ دەی چ دەکەین ئەمە ڕاستەوخۆ ڕێگای ئەو ڕێگای بەکاردێنین دێن چ لە ڕێگای پاسادان هەڵبژاردنەکان چکە لە ئەوەکەی دانێ لە پرسیارەکەی دانێ. کامە دەرچوو ئەو دەبێتە وەڵامی ڕاست. چۆن؟ با تاقی بکەینەوە سین بە توانی دوو کەم هەشت سین یەکسانە بە نۆ. وەرە تاقیکەوە سەرەتا لە هەڵبژاردنی A دەست پێ بکە. سالب یەک و نۆ تێ سالب یەک و فاریزە سالب یەک و فاریزە نۆ. سالب یەک و فاریزە نۆ. سەرەتا سالب یەکەی تاقیکەوە. لە شوێنی سین توان دوو سالب یەکی دادەنێم. سالب یەک بە توان دوو کەم هەشت لێرە چیە سالب یەک یەکسانە بە چەند یەکسانە بە نۆ. سالب یەک توان دوو دەکاتەوە یەک. سالب جاران سالب دەکاتە موجەب هەشت جاران یەک هەر دەکاتەوە هەشت یەکسانە بە نۆ. یەک و هەشت دەکاتە نۆ. ئایا نۆ یەکسانە بە نۆ؟ بەڵێ. بەڵام دەبی چ بی؟ دەبی ئەو ژمارەیش دەرچی. ئێستا سالب یەکم دەرچوو ئەو جارە نۆی تاقی دەکەمەوە ئەڵێم چ نۆ بە توانی دوو کەم هەشت کەوانە نۆ یەکسانە بە نۆ. نۆ بە توان دوو نۆ جاران نۆ دەکاتە چەند؟ دەکاتە 81. ئەوجا ئەڵێم چ؟ کەمەکەی دەنووسمەوە. ئەڵێم کەم هەشت جاران نۆ دەکاتە چەند؟ دەکاتە 72. یەکسانە بە نۆ. ئەوجا ئەڵێم 81 کەم 72 دەکاتە نۆ. نۆ یەکسانە بە نۆ؟ بەڵێ. کەواتە سالب یەک و نۆ دەبیتە وەڵامی ڕاست. ئاگادار بە ئەگەر ئەمن سالبی لۆ نمونە ئەو سالبیەکەی دانێم ببیتە وەڵام لێرە دەربچی بەڵام ئەو نوێ لێرە دابنێم لێرە دەرنەچی ناکرێ یان دەبێت چ بێ هەردوو ژمارەکە لە هاوکێشەکە دەی پاسادان بکات. بینە سەر پرسیاری پێنجەممان هەیە چ سین کەوانە سین کەم 12 لێرە گوتمان ئەگەر لە تەنیشت کەوانەکەی سینمان هەبی دوو سینمان هەبی دە سینمان هەبی حسابی چ لێکەین سفر ئەوە وەڵامەکمان سفرە ئەوجا ئەڵێین چ سین کەم 12 لێرە کەم 12 دەڵێین چ سالب 12 دەڵێین چ موجب 12 کەواتە سفر و 12 موجب 12 دەبێتە وەڵامی ڕاست ئەوجا دێینە سەر پرسیاری شەشەم سین توان دوو کەم 12 سین یەکسانە بە سفر ئەوەش دەتوانیت چ بکەیت دیسان ئەو ژمارانە دانەوە لە هاوکێشەی بەڵام ئەمە دەی چ دەکەین سین توان دوو کەم 12 سین یەکسانە بە سفر. بە شیتەڵکردن بە کۆلکەی هاوبەش شیکاری دەکەین. سەرەتا لە ژمارەکان ئەمە لێرە یەکمان هەیە و لێرە دوازدەمان هەیە کەواتە لە ژمارەکان هاوبەشمان نییە تەنها لە چ ژمارە هاوبەشمان هەیە لە پیتەکان پیتەکان چیە سین سین توان دوو سین توان یەکە گوتمان بچووکترین توان وەردەگرین کەواتە چیە سین ئەوجا کەوانە یەکسان بە سفر سین توان دوو دابەش سین توان یەک دەکاتەوە سین توان یەک یەک کەش نانووسین ئەو دابەشە مەبەستم چییە سین توان دوو دابەش سین توان یەک ها گوتمان لە دابەشکردنی هێزەکان یەک بنچینەی دەنووسین بنچینەمان وشکە توانی سەرەکەم خوارە دوو کەمێک دەکاتەوە یەک کەش نانووسین ئەو جاڵم کەم 12 دابەش یەک کەر دەکاتەوە 12 سین دابەش سین دەکاتەوە یەکی کەش پێویست ناکە ئەو جارم لێرە چ حسابی سفری لۆ دەکەین ئەوجە سەر 12 لەین چ موجب 12 کەواتە سفر 12 دەبێتە وەڵامی ڕاست ئەگەر دیسان لە هەڵبژانەکەی دانێ و ئەو هەڵبژانانە تاقیکەوە لێرە دانێ هەمان وەڵام دەردەچی ئاگادار بە ئەوجا دێینە سەر پرسیاری هەفتەم ئەڵێ چ پرسیاری هەفتەم ئەڵێ فیزیا بڕی سالب پێنج کاف توان دوو کۆ سی کاف بەرزی تیرێک لە هەوا دەنوێنێت دوای کاف چرکە لە هەڵدانی کات بدۆزەوە بۆ گەڕانەوەی تیرەکە بۆ زەوی. کاتێک تیرەکە دەگاتە زەوی کە تو هەڵەدەی و دوای ئەگاتە زەوی بەرزی بەرزی چ لێ دێ بەرزی دەبیتە سفر کەواتە مەچ دەکەین هاوکێشەکەمان یەکسان دەکەین بە سفر سالب پێنج کاف بە توانی دوو کۆ سی کاف یەکسان بە سفر دەکەین. ئەو پرسیارە هاتبووە لە نیشتمانی ساڵی 2023 24 وەبزانم دەی چ دەکەی ئەتو ئەتوانی بە چ بە کۆڵکەی هاوبەش شیکاری بکەی و ئەتوانی چ بکەی ئەتوانی تەمەشاکە لە وەڵامەکان چ بکە دوو ڕێگە باز دەکەمە دوو کامت پێ باشە لە خۆت بەکاربینە خۆی وەڵامەکە سی ڕاستە دەی چ دەکەی ئەو ژمارانە لە لەو هاوکێشەی دادەنێ ها لێرە دادەنێ کامە هەردوو لایە کەشەکە یەکسان بوو بە یەکدی ئەوە دەبێتە وەڵام ئێستا سێ دانەی چار دانەی 12 دانەی دەرناچی بەڵام وەرە شەشەکەی دانێ سالب پێنج کافەکە توان دوو لەجێ کافەکە چی دادەنێی شەش شەش بە توان دوو کۆ سی لە شوێنی کافەکە چی دادەنێی شەش یەکسان بە سفر ئەوجا ئەڵێم چ سالب جاران سالب پێنجەکەی بنووسەوە شەش بە توان دوو لێرە چ جاران کەواتە نووسم جاران شەش بە توان دوو شەش جاران شەش دەکاتە 36 ئەوجا ئەڵێم کۆ سی جاران شەش دەکاتە چەند دەکاتە 180 یەکسان بە چەند یەکسان بە سفر ئەوجا ئەڵێم سالب جارانی موجب سالب. پێنج جاران 36 دەکاتە چەند؟ دەکاتە 180 کۆ 180 یەکسان بە سفر. سالب 180 موجب 180 دەکاتە سفر، سفر یەکسانە بە سفر بەڵێ. کەواتە ئەها شەشم تاقی کردەوە. کەواتە C دەبێتە وەڵامی ڕاست. ئەگەر ئەو ڕێگایەشت نەزانی تەمەشاکە پرسیاری لەو شێوازە هاتەوە چ بکە ڕاستەوخۆ هاوکۆلکەی کاف توانێکی وەرگە لێرە کاف توانێک هاوکۆلکەکەی چەندە ژمارەی تەنیشتی سیە ڕاستەخۆ بنووسە سی ئەوجا کەرتەکی دروست بکە هاوکۆلکەی کاف تواندووکە لە تەنیشت چەند هەیە لە ژێری بنووسە چەندە سالب پێنج ئەو سالب پێنج ئەڵێ موجب زابەش سالب سالب سی دابەشی پێنج دەکاتە چەند دەکاتە شەش بەڵام لێرە داوای کاتی کردێ کاتش بە سالب نابی وە نییە کەواتە و سالبەی ڕاستەوخۆ بکە موجب کەواتە شەش دەبێتە وەڵامی ڕاست کەواتە یان لێرەش دەتوانی بە ڕێگەی کۆلکەی هاوبەش لێرە شکارم کردیە پرسیاری هەشتم ئەڵێ چ سین کەم یەک دوو سین کۆ پێنج یەکسانە بە سفر بە هەمان شێوە لێرە چیە سالب یەکە دەڵێت چ موجب یەک ئەوە ئەو جارەی دەڵێت چ لێرە دوو سین کۆ پێنج لێرە چ موجب پێنج دەکەی چ سالب پێنج ئەو ژمارەی تەنیشت سینەکەش کەرتەشی دروست دەکەی و دەخەی ژێر کەرتەکەی کەواتە یەک و فاریزە سالب پێنج لەسەر دوو دەبێتە وەڵامی ڕاست ئەگەر ئەوە ئەو ڕێگەیە ئەگەر باشتر تێنەگەیشتی تەمەشای ڤیدیۆکانی پێشتر بکە کە دام ناوە لەوێ ڕاهێنانەکان باس دەکەم و هەروە وانەکەش باس دەکەم لەوێ لەوەی باشتر تێبگەی ئەگەر لە لەو ڤیدیۆ بەو ڕێگای تێنەگەیشتی. بینە وانەی کۆتایی ئەڵێ چ پرسیارێکەمان هەیە سین تواندوو کەم 25 یەکسانە بە سفر سین تواندوو کەم 25 یەکسانە بە سفر هەر کاتێک سین تواندوو کەم هەر ژمارەیەک بی یەکسان بی بە سفرەوە دوو شیکاری هەیە و هەر کاتێکش سین تواندوو یەکسان بی بە ژمارەی موجب بە هەمان شێوە دوو شیکاری هەیە ئەگەر سین تواندووش یەکسان بوو بە ژمارەی سالب ئەوە شیکاری نییە وەروە ئەگەر سین تواندوو کۆ ژمارەی کۆ ژمارە بوو یەکسان بوو بە سفر بە هەمان شێوە شیکاری نییە. ئەڵێی چ لێرە سین تواندوو کە هەمیشە دەبی بە تەنێ بەجێ بێڵەوە سین تواندوو یەکسانە ئەو سالب 25 ەی بگوازەوە دەبێتە چ موجب 25 ئەوجا ڕەگی لە هەردوو لای وەرگرە لەوەی توانەکە بڕۆ دەڵێ سین یەکسانە موجب سالب 5 کەواتە موجب سالب 5 دەبێتە وەڵامی ڕاست ئەگەر ئەو ڕێگەش نازانی وەرە چ بکە ئەو هەڵبژاردنانە لێرە دابنێوە ئەگەر هەردوو لایە کۆشەکە یەکسان بوو ئەوە دەبێتە وەڵام ئێستا لۆ نمونە ئەگەمە ئەو سالب پێنج و موجب پێنجەی دانین هەردوو لایە کۆشەکە یەکسان دەبی کامە ڕێگەی بەکاردێنی ئیعتیادیە لێرە چم هەیە پرسیاری دووەم ئەڵێ چ بەهای ساد یەکسانە بە سالب پێنج سین کۆ دوو ئەو فکرەیات بۆ ئەو ساڵ کاتێک سینم چەندە حەفت تەنها چ دەکەی لە شوێنی سینەکەی چەندی دادەنێ حەفتی دادەنێ لێرە ئەڵێم چ ساد یەکسانە سالب پێنج کەوانە حەفت کۆ دوو ئەوجا ئەڵێم ساد شوێنیش نیە لێ بنووسم سالب پێنج جاران حەفت دەکاتە سالب 35 کۆ دوو دەکاتە چەند دەکاتە سالب 33 جارێکترمان هەیە ئەڵێ سین تواندوو کەم نۆ یەکسانە بە سفر ئەتوانی هەڵبژانە تاقیکەوە لە هاوکێشەکەی دانێک کامەی هەردوو یەکسان بوو دەبێتە وەڵام ئەگەریش نا بۆ ڕێگەی سین تواندوو کەم 49 یەکسانە بە سفر ئەوجا ڵێ چ سین تواندوو لە شوێنی خۆی یەکسانە بە چەند سالب 49 بستەورێت بە چ موجب 49 ئەوجا بە وەرگرتنی ڕەگ لە هەردوولا کەواتە ئەڵێم سین یەکسانە بە چ ڕەگی 49 دەکاتە چەند موجب سالب حەفت کەواتە دی دەبێتە وەڵامی ڕاست زۆر ئاسانە پرسیاری چوارەم بە هەمان شێواز بەرەو وەرگرتنی ڕەگ لە هەردوولا ڕەگی 69 دەکاتە چەند موجب سالب 13 کەواتە سی دەبێتە وەڵامی ڕاست شیکاری موجەبی سین تواندو یەکسانە بە 20 دەڵێ دەکەوێتە نێوان کام دوو ژمارە ها وەشی بەشی یەکەمە وەرە هەڵبژانەکان جارانی خۆی کەوە حەفت جاران حەفت دەکاتە 49 هەشت جاران هەشت دەکاتە 64 ئەوجا ئایا 20 دەکەوێتە نێوان 49 و 64 نەخێر کەواتە ئەی نەتا ئەی نابێتە وەڵام ئەوجا بی تاقی دەکەینەوە دەڵێ چەند چار و پێنج چار جاران چار دەکاتە چەند دەکاتە 16 پێنج جاران پێنج دەکاتە 25 ئایا 20 دەکەوێتە نێوان 16 و 25 بەڵێ کەواتە بی دەبێتە وەڵامی ڕاست پرسیاری شەشەم ئەڵێ ئەندازە چوارگۆشەیەکمان هەیە درێژی لایەکی سین مەترە و ڕووبەرەکەی چەندە 196 ئەڵێ بەهای سین بدۆزەوە یاسای ڕووبەرمان هەیە ڕووبەر یەکسانە بە چ یەکسانە بە لا جارانی لا ئەمە چمان هەیە ڕووبەرەکەمان هەیە چەندە 196 کەواتە لێرە لە جێی شوێنی ڕووبەرەکەی ئەنووسین 196 یەکسانە بە لا جاران لە داوای سینی کردو کەواتە توانین لە شوێنی لاکەی سینی دابنین و. و ئەتوانین لاش بێ مشکلە نییە ئەڵێین لا جاران لا بنچینەت یەکسانە هەردووک لایە کەواتە یەک لای دەنووسمەوە لێرە توانێکە و لێرە توانێکە دەبێتە چەند لا بە توانی دوو ئەوجا چ دەکەم بە وەرگرتنی ڕەگ لۆ هەردوو لا کەواتە لا یەکسانە ڕەگی 196 دەکاتە چەند دەکاتە 14 یەک بە موجب یەک بە سالب کەواتە چەند بۆ ئەنجامەکەمان 14 بەڵام ئاگادار بە ئەمە سالب چواردەکەی وەرناگرین تەنها موجب چاردەکەی وەردەگرین لەبەر چ درێژی بە سالب نابی ئاگادار بە پرسیاری هەفتەمان هەیە ئەوەش بە هەمان شێوە لێرە سالب 25 ەکەی گوازەوە دەبتە چ موجب 25 وەرگرتنی ڕەگ لە هەردوولا موجب 5 سالب 5 دەبیتە وەڵام وەڵامەکەمان لێرە دیە چەند A و B پێکەوەیە پێنج و سالب پێنج لێرەش شیکاری هاوکێش بە هەمان شێوە لێرە وەڵا هەڵبژاردنەکان لە هاوکێشەکەی دانێ و کامار لای هاوکێشەکە یەکسان بوو ئەو دەبیتەوە لێرە چەندە سیە پرسیاری نوێم ئەڵێ نون تواندو کۆ چوار یەکسانە بە سفر گوتمان ئەگەر نون تواندو سین تواندو یان نون تواندو کۆ ژمارەک بوو ئەوە شکاری نییە لەبەر چ؟